لە هەڵەبجە. وەریا بەیانیت باش، نوێترین هەواڵ و زانیاریەکانی ئەمڕۆی هەڵەبجە چییە؟ بەڵێ سارا بەیانی تۆش باش. ئەمڕۆ بڕیارە لەم شوێنەی کە منی لێیە کە فولکەی عومەری خاوەرە مامۆستایان و فەرمانبەران و چین و توێژە جیاوازەکانی هەڵەبجە گرتبوونەوە ساز بدەن و بە شێوەیەکی ڕێپێوان بە نێوبازاڕی هەڵەبجەدا بچنە بەردەم سەرۆکایەتی شارەوانی هەڵەبجە و باخی گشتی هەڵەبجە و بەردەوامی بەخۆپشاندان و گرتبوونەوەکەیان بدەن. و هەر ئەمڕۆ بڕیارە دەن کە سبەی نێ ڕۆژی هەینی بەردەوامی بەخۆپشاندان و گرتبوونەوەکەیان بدەن یاخودنا. و هەر دوێنێ ڕێکخەرانی خۆپشاندانەکە بڕیاریاندا کە هەفتەی داهاتوش بەردەوامی بەخۆپشاندان و گرتبوونەوەکان بدەن بە تایبەتی چینی مامۆستایان و فەرمانبەران بایکۆتی دەوامی خۆیان بکەن. و دوای ئەوەیش کە پارتی دیموکراتی کوردستان بڕیاری دوورخستنەوەی وەزیرەکانی بزوتنەوەی گۆڕانیدا لە ئێستادا چارەنووسی پارێزگاری هەڵەبجە کە لەسەر پوشکی بزوتنەوەی گۆڕانە دیاری نییە. ئاخۆ حکومەتی هەرێم پارێزگاری هەڵەبجەش لەسەر کار لا دەبات یاخود نا، چونکە حکومەت بەڵێ سارا گوێت لێمە؟ بەڵێ بەردەوام بە بەڵێ چونکە پارێزگاری هەڵەبجە کە لەسەر پشتی وەزارەتی ناوخۆ دامەزراوە دیاری نییە ئاخۆ پارتی دیموکراتی کوردستان ئەو پۆستانەی کە بزوتنەوەی گۆڕان لە حکومەتە خۆجێیەکەی پارێزگای هەڵەبجە و سلێمانیش داوەری گرتووە ئاخۆ پشکەکانی لێ وەردەگرێتەوە یاخۆتە هەر بەردەوامی بە کار و ئیشوکاری خۆیان دەدەن لە حکومەتە خۆجێیەکاندا. و دوای ئەوەش هەر یەکە لە حیزبی شیوعی و بزوتنەوەی ئیسلامی کاندیدی خۆیان پێشکەش بە پارێزگاری هەڵەبجە کرد بۆ ئەوەی کورسیەکانی ئەنجومەنی پێپڕ بکەنەوە و کورسیەکانی ئەنجومەن لە حکومەتە خۆجێیەکەی هەڵەبجەدا دابمەزرێت. لە ئێستادا ئیدارەی پارێزگای هەڵەبجە داوای لەلایەنە سیاسیەکانی تر کردووە بۆ ئەوەی کاندیدەکانی خۆیان پێشکەش بە حکومەتە خۆجێیەکەی هەڵەبجە بکەن بۆ ئەوەی ئەنجومەنی پارێزگای هەڵەبجە پێک بێت. ئەمە زانیاریەکانی ئەمڕۆ بوو لە سنووری پارێزگای هەڵەبجە. بەڵێ وریا حەمەکەریم، پەیامنێرمان لە هەڵەبجە لەگەڵمان بوو. سوپاس بۆ زانیاری.